بە ناوی خوا من بەختیار مورادم لە ماڵپەڕی دواڕۆژەوە لەگەڵتانام لە وانەیەکی کەیا وانەی ئەمجارەمان تایبەتە بە پڕۆگرامی ئەدۆبی ئافتەر ئیفێکت ئەدۆبی ئافتەر ئیفێکت پڕۆگرامێکی ناسراوە لە بواری میدیایە بەکارە ئەهێنرێ بۆ ئامادەکردنی ڕیکلام بۆ کەناڵەکانی تەلەفزیۆن وانەکە وانەیەکی زۆ زۆر بنچینەییە زۆ زۆ سەرەتایە ئەویش بە ئەم بە کردنەوەی پڕۆژەیەکی نوێ یاخود کردنەوەی پڕۆژەیەک لەناو پڕۆگرامی ئەدۆبی ئافتەر ئیفێکتدا. سەرەتا حەزەکەم کورتێک دەربارەی ئەم پڕۆگرامە باس بکەم کە ئەویش لێرەیە ئەم بەشە کەوتووەتە لای دەستی چەپەوە پڕۆژەکانت کە ئەیکەیتەوە هەمویان لێرەیە layerەکانت چینەکانت solid ەکانت دەنگەکان کلیپەکانت هەمووی دەکەوێتە ئێرەوە ئێرە ئەو بەشە ئەو ئەفێکتانەی کە لەسەر پڕۆژەکان لەسەر فایلەکانت بەکارت هێناوە لێرە composition ەکە ڤیدیۆکە یاخود پڕۆژەکە لێرە پێشان دەرێ ئێرە تایبەتە بە دەنگ و ئێرەش تایبەتە بە text و لە هەمان کاتا ئەمەش تایبەتە بە ئیفێکتەکانی ناو پرۆگرامەکە ئێرەش تایبەتە بە کاتی ڤیدیۆکە timeline ی پێوترێ لێرەشا بە هەمان شێوە هەموو ئەو layer و ڕووناکی و کامیرە کە لە ناو پرۆژەکە بەکارت هێناون لێرەیا دەرئەکەون. ئەمە سەرەتایەکی زۆر زۆر کورت بوو دەربارەی ڕوخساری پرۆگرامەکە بۆ کردنەوەی هەر پرۆژەیک لە ئافتەر ئیفێکتا دەتوانی بە چەند شێوازێک بیکەی کۆنترۆڵ زائید N یاخود دێیتە Composition New Composition کلیکی OK ئەکەیت لە هەمان کاتە دەتوانی هەر لێرەوە کلیکی ئێرە بکەیت بە هەمان شێوە ئەکرێتەوە بەم شێوەیە ئێرە تایبەتە بە ناو و ئێرەش تایبەتە بە شێوازی پیشاندانی پرۆژەکەت ڤیدیۆکەت بە هەمان شێوە لێرەشا و پاشان دێنە ئێرە تایبەتە بە کاتی پرۆژەکە کە بە چرکە پێنج چرکەیە لێرەیە ئێرەش دەتوانی ڕەنگی solid ەکەت بگۆڕیت ئەو ڕەنگەی کە ئەتەوێ پاشان کلیکی OK ئەکەین لێرە composition ەکەمان بۆ کرایەوە پرۆژەکەمان بۆ کرایەوە گەر بتەوێ سەرەتا گەر بتەوێت تێکستێک زیاد کەی بۆ ئەم solid ە دێیتە کلیکی تێکە ئەکەی ئەو تێکستە ئەنووسی کە ئەتەوێت نێت دەبینی من لێرەیا کە نووسیم دەتوانم لێرەیا قەبارەکەی بچووک بکەمەوە لێرەیا شێوازی فۆنتەکە بگۆڕم بۆ فۆنتی کە خۆم ئەمەوێ لێرەشا بە bold یاخود قەڵەوکردن ئەمە وانەیەکی زۆر زۆر سادە بوو دەربارەی پرۆگرامی ئافتەر ئیفێکت بۆ وانەی زیاتر دەتوان هەمیشە سەردانی ماڵپەڕی دواڕۆژ dot net بکەن لەگەڵ ڕێزمدا و خواتان لەگەڵ.